ئەم شەوە زەنگەی ئێستا دەیبینن، هەر یەک مۆمێکی بۆ داگیرسێنن. ئەم شەوە زەنگەی ئێستا دەیبینن، هەر یەک مۆمێکی بۆ داگیرسێنن. تا ڕووناک بێ ئەم جیهانە، تا ڕووناک بێ ئەم جیهانە، بە دادوەری ئەم ئیسلامە، هەڵسن لە خەو وا بەیانە، هەڵسن لە خەو وا بەیانە، مژدەی پێیە ئەم قورئانە، مژدەی پێیە ئەم قورئانە، خوا فەرموویەتی لە نێو قورئانە، ئیسلام بەرزابێ لە گشت جیهانە، خوا فەرموویەتی لە نێو قورئانە، ئیسلام بەرزابێ لە گشت جیهانە، بەس بە مەرجێ، بەس بە مەرجێ تەقوادار بن، خاوەن بڕوا و ئیماندار بن، هەڵسن لە خەو وا بەیانە، هەڵسن لە خەو وا بەیانە، مژدەی پێیە ئەم قورئانە، مژدەی پێیە ئەم قورئانە، دەست خانە نێو دەست جیاوازی لابەن، دڵ و دەروونتان ساغ و پاراو کەن، دەست خانە نێو دەست جیاوازی لابەن، دڵ و دەروونتان ساغ و پاراو کەن، ببنە یەک دڵ، ببنە یەک دەست، تێبکۆشن بۆ یەک مەبەست، ئەو مەبەستەش هەر قورئان بێ، ئەو مەبەستەش هەر قورئان بێ، تەنها گیانی ڕێی ئیسلام بێت، تەنها گیانی ڕێی ئیسلام بێت.